پێم خۆش بوو ئەمڕۆ باسی هەوکردنی ڤایرۆسی جگەر بکەین، هەوکردنی جگەری ڤایرۆسی یاخود بە هەر کام لەو شێوازی وتنە بێ. ڤایرۆسی جگەر بێگومان هۆکە جۆراوجۆرە و هۆکاریشی زۆرە بۆ گواستنەوە. ئەمڕۆ لەگەڵ بەڕێز دکتۆر محەمەد عومەر کە پسپۆڕی نەخۆشییەکانی هەناو و هەرس و جگەرە باسی ئەم بابەتە ئەکەم. دکتۆر بەخێر بێیت و چاومان ڕوون. سپاس. پێمان بڵێیت ڤایرۆسی جگەر چەند جۆرە بە شێوە گشتیەکەی ئەوانەی کە بڵاون و بۆچی هەندێ جۆریان زۆر بە سەختی واز لە مرۆڤ نایەنێ کە تووشێکە؟ بەیانیتان باش بەیانی بینەرانی کوردسات باش. لە ڕاستیا بابەتی هەوکردنی ڤایرۆسی جگەر بابەتێکی گرنگە چونکە نەخۆشیەکی کۆنە و بەردەوامە لەگەڵمان و ژمارەی ئەو کەسانەی کە لە جیهانا توش بوون زۆر زۆرن یانی بە پێی ئەو سەرژمێریانەی کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە تۆمار کراوە ئێستا لە ئێستادا نزیکەی 350 ملیۆن کەس هەڵگری ڤایرۆسی جگەرە لە جۆری بی و سی، ئەم دوو جۆرە ڤایرۆسەی کە ئەبنە هۆی هەوکردنی ڤایرۆسی درێژخایەن. ئێمە ژمارەیە ڤایرۆس هەن کە ئەبنە هۆی هەوکردن و پیتەکانی ئینگلیزی بڵێین A B C D E یان پێدراوە. ڤایرۆسی A لەگەڵ ڤایرۆسی E دوو ڤایرۆسن جیاواز لەوانی کە لە ڕێگەی خواردن و خواردنەوەی پیسەوە ئەگوێزرێنەوە و عادەتەن نابنە هۆی هەوکردنی درێژخایەن بۆیە ئەو کەسەی تووشە بێت ئەتوانین بڵێین 99% تا حەدێک زیاتریش چاک ئەبنەوە بەڵام جۆری بی و سی قابلیەتی ئەوەیان هەیە بمێننەوە لە لەشا و ببن بە درێژخایەن بۆیە هەر هەوکردنێک شەش مانگ زیاتر مایەوە پێی ئەڵێین هەوکردنی درێژخایەنی جگەر. پێش بەرنامەکە باسی ئەوەت کرد کە ئەگەر کەسێک هەڵگری ڤایرۆسی جگەر بێ بەرامبەر بەوە دە کەس تووشبووە و هەستی پێ نەکراوە. کەواتە ئێمە چۆن هەست بکەین کە هەوکردنی ئەو ڤایرۆسەمان هەیە یاخود هەوکردنی جگەرمان هەیە چی بکەین؟ لەو ژمارەی کە باسم کرد کە ئێستا 350 ملیۆن هەیە وەکو بەڕێزە ئاماژەو پێکرد مانای ئەوەیە زەڕبی دەی کەین ئەونە خەڵکی تر هەیە لەبەر ئەوەی زۆر جار هەوکردنی ڤایرۆسی جگەر درێژخایەن لەوانەیە ئەو کەسە نیشانەی هیچ نەبێت بۆیە سەردانی پزیشک ناکا و هیچ گرفتێکی نییە بۆ ئەوەی بچێت هیچ شیکارێک بکات بەڵام بە پێی ڕێنمایەکانی تەندروستی جیهانی و بە پێی ڕێکخراوەکانی تەندروستی جگەر وەکو ئەوەی کە پێڵێن ئیزڵ یان AASD ئەمریکی و سوپاس بۆ خوای گەورە کە لای خۆمان هەندێکی باش لەم ئیشانە ئەکرێ بۆ نمونە کەسێک ئەیەوێت هاوسەرگیری بکات بۆ هەردوو کەسەکە ئەبێت ئەم فەحسی ڤایرۆسیان بۆ بکرێت بۆیە ئێمە بەڕاستی ڕۆژانە بڵێم ئەم حاڵەتانە ئەبینین یانی کوڕ و کچێک لە ڕووی تەندروستیەوە هیچ گرفتیان نییە بەڵام لە ئەنجامی پشکنینەکە ئەزانین یەکێک لەو دوانە هەڵگرن کە ئەکرێ بە هەر هۆکارێک تووش بووبێ وەکو دەرزی پیس وەکو تاتوو وەکو خوێن تێکردن وەکو نەشتەرگەری وەکو کاری دەمودان وەکو ئەوەی کە وەری گرتبێ لە دایکیەوە چونکە نەخۆ ڤایرۆسی جگەر بەتایبەتی جۆری بی ئەگەر دایکێک هەیبێت قابیلی ئەوەیە بگوێزرێتەوە بۆ مناڵەکانیش کەواتە ئێمە ئەبێ هەندێک خاڵ هەیە تیایە ئەو پشکنینە بکەین بۆ ئەوەی ئەو کەسانە بدۆزینەوە لەبەر ئەوەی ئەو کەسە ڕاستە نیشانەی نییە بەڵام ئەشێ خەڵکی کە توش بکات کەواتە گەر ئێمە ئەو سەرچاوانە ئەو فۆکەسانەمان دۆزیەوە ڕێگری لە ئەتوانین بڵاوبوونەوە ڕێگری ئەکەین. بکەین بۆیە لە هەر یەک کەس کە هەیە نۆ کەسی تر دە کەسی کە بەرامبەری چونکە ئەڵێ 10% ئەوانەی کە هەڵگری ڤایرۆسی جگەری درێژخایەنن دۆزراونەتەوە، 90% ژمارەیەکی ئێجگار زۆرە. باشە کەواتە گەر کارئاسانی بۆ خەڵک بکەین ئەتوانین ئەگەر وا دابنێین کەسێک ئەندامی خێزانێک توش بوو سەرجەمی ئەو خێزانە ئەبێ بەڵێ پشکنین ئەوە بکەن یەکێکە لە ئەندامانی ئەو کارە خێزانە باشەکان ئەوانەی هاوڕێ بەڵێ نزیکن. چونکە بەرکەوتەیان هەبووە لەگەڵی بەڵێ. وا باشترە فەحس بکرێن بۆ دڵنیایی دایکێک ئەگەر هەڵگری ڤایرۆسەکە بێت بەڵێ. ئەبێ ئەو مناڵانی ئەبێ ڕاستە لقاح وەرەگرن بەس ئەبێ دڵنیا بین لەوەی کە نەگوێزراوەتەوە بۆی لە کاتی هاوسەرگیریە کە یەکێ لەو دوو هاوسەرە کە پۆزەتیفە ئەبێ بەرامبەرەکەی بکوترێ بۆ لقاحەکە تەنانەت پێش نەشتەرگەری بە پێی فرمانی وەزارەتی تەندروستی ئەبێ هەموو کەسێ پێش هەموو نەشتەرگەریەک تەنانەت پێش کاری دەمودانیش تەنانەت پێش کاری هەناوبینیش. یانی ئێمە کە نازوورەکەین بۆ نەخۆش لە سەنتەری هەرس و جگەر لە سلیمانی ئەبێ هەموو نەخۆشێ کە مەوعید وەرەگرێ بۆ نازووری گەدە بێ یان دوانزەگرێ یان بۆری زراو ئەبێ ئەو فەحسی ڤایرۆسەی بۆ بکەین هەم لەبەر سەلامەتی خۆی هەم لەبەر سەلامەتی ئامێرەکانمان کە ئێمە بەکاری هێنینەوە بۆ بۆ خەڵکی خەڵکی تر. تر هەرچەنە بێگومان تەعقیم ئەکرێت بەڵام زۆر گرنگە دڵنیا بین لەوەی ئەو کەسە هەڵگرە یا هەڵگر نییە. نیشانە سەرەتایەکانی هەوکردنی ڤایرۆسی جگەر چین؟ ئەگەر کەسێک نیشانەی نییە و خۆی پشتگوێ خستووە یاخود پشکنینی گشتی ناکات، لە چ نیشانەیەکا بە زووترین کات دەست پێ بکات؟ لە کاتی هەوکردنی ڤایرۆسی کتوپڕ واتە ئەوەی پێڵێن Acute Hepatitis واتە کاتێک کە بۆ یەکەم جار کەسێک تووشەبێ بە سێ قۆناغا ئەڕوا، قۆناغی یەکەم پێڵێن قۆناغی سەرەتایی یا prodromal کە هەندێ نیشانە هەیە لەوانەیە وازح نەبێ ئەمە هەوکردنی جگەرە یانی بۆ نمونە سەری ئێشێ تای هەیە دڵی خواردن نابات لاوازە کە ئەمە ئەکرێ لە هەموو هەوکردنێکا بیبینین تەنانەت یەکێ ئەنفلۆنزاشی بێ یەکێک کۆرۆناشی بێ یەکێک لەوزەتێنیشی بێ ئەم نیشانانەی ئەبێ بەس لە قۆناغی دووەما زۆر جار زەردوویی دەرەکەوێ کە زەردووی دەرەکەوێ ئنجا ئەو کەسە خۆی یان کەسوکاری لە خێزانەکەیا هەستی پێ ئەکەن و لەم کاتانەیا ئەو کەسە ئەگەر سەردان بکا و پشکنینی بۆ بکرێ ئەتوانرێ بزانین ڕێژەی هەوکردنەکەی چۆنە و چ جۆرە ڤایرۆسێکە. قۆناغی سێهەمیش ئەوەیە کە بەرەو چاکبوونەوە ئەڕوا. ئەمە لە حاڵەتی ئەوەی کە پێڵێن کتوپڕ هەوکردنی بێت. کتوپڕەکە یان Acute Hepatitis. بەڵام درێژخایەنەکە زۆر زۆر یەعنی نیشانەکانی فراوانە ئەشێ هیچ نیشانەی نەبێ ئەشێ هیچ نیشانەی نەبێ ئەشێ هەندێ نیشانەی سادەی هەبێ وەکو لاوازی بێهێزی بێتاقەتی کەم خوێنی هەندێک جاریش نیشانەکان زۆر بەهێزن ئەو کەسە زەردووی هەیە ئەو کەسە خواردنی باش نیە ئەو کەسە توشی ئەوەی خۆمان ئەڵێن ئاوبەند نەبێ ئاو لە سکیا کۆ ئەبێتەوە قاچی ئەئاوسێ و هەندێک جار خوا نەخواستە ئەبێتە هۆی ئەوەی نەزیف واتە خوێن هەڵبێنێتەوە و ئەگەر هەر چارەسەر نەکرێن ئەمانە بەرەو شێر بەرەو مۆمبوونی جگەر ئەوەی پێڵێن تەشەموعی جگەر Liver Cirrhosis و بەرەو شێرپەنجەی جگەر ئەڕوا. باشە دکتۆر ئەم نەخۆشیە ئەوەندە مەترسیدارە وە بەڕێزت پێشنیاری باسکردنیت کرد یاخود زۆر ئاسانە ڕێگری کردنی و ئەتەوێت تەشەنە نەکات؟ بەڵێ زۆر پرسیارێکی جوانە چونکە بەڕاستی مەترسیدارە بەڵام ئەشتوانین ڕێی لێ بگرین. کەواتە ئەوانەی هەیانە بترسن؟ نەخێر ئەوانەی هەشیانە بەپێی جۆرەکان ئەگۆڕێ، بەڵێ. ئێمە کە باسی درێژخایەن ئەکەین باسی بی و سی ئەکەین، سوپاس بۆ خوا بی ئێستە لە جیهانا لقاحی هەیە ڤاکسینی هەیە، لە ساڵی 1996 ەوە عێراق یەکێک بووە لەو وڵاتانەی زوو دەستی پێکردووە بە کوتان، یانی ئەو با بڵێین نەوەیەی ئەو جیلەی کە ئێستە تەمەنیان لە 24 25 ساڵە مەفروزە وەریان گرتبێ. مەفروزە هەمووی وەری گرتبێ بەڵام ئەوانەی تەمەنیان سەروو 25 ساڵە بە ڕۆتین وەرنەگیراون هەرچەنە بۆ نمونە کەسانی وەکو ئێمە پزیشک کارمەندی تەندروستی ئەو کەسانی لە تاقیگە ئیشەکەن ئەبێ خۆیان بکوتن خوێندکارانی کۆلیجی پزیشکیەکانی وەکو پزیشکی و ددان و پەرستار و هەموو پەرستاری هەمووی ئەبێ خۆی بکوتێ چونکە تۆ لەگەڵ نەخۆشا تەعامولەکەی زۆر جار نازانی ئەو نەخۆشە هەڵگری ڤایرۆسە یان نا بۆیە وا باشترە بۆ جۆری بی هەموو کەسێ لقاح وەرگرێ بەتایبەتی ئەو کەسانەی کە مەترسی توشبوونیان هەیە وەکو ئیشی پزیشکی و پەرستاری و تاقیگەکان و ئەو کەسانەی بەرکەوتەیان هەیە لەگەڵ کەسێ لە خێزانە بەڵام بۆ جۆری سی بەداخەوە هەتا ئێستا لە جیهانا لقاحی جۆری سی نییە تا ئێستا بەڵام خۆشبەختانە دەرمانی هەیە یانی جۆری سی ئێستا چارەسەری بۆ دروست کراوە کە ئەتوانی بڵێین بە ڕێژەی 95% بۆ 98 cure واتە بە تەواوی چاک ئەبێتەوە کە ئەمە زۆر دڵخۆشکەرە. سەرەتا پێش نزیکەی دە ساڵ ئەم دەرمانانە کە دۆزرایەوە زۆر زۆر گران بوون لەبرۆ بەڕاستی زەحمەت بوو خەڵک دەستی کەوێ بە تایبەتی جۆرە با بڵێین ئەسڵەکان کە شەریکە سەرەتایەکان دروستیان کردبوو بەڵام ئێستا خۆشبەختانە لە عێراقە و لە سلەیمانی و لە سەنتەری هەرس و جگەر ئەو دەرمانە زۆر ئەسڵیانەمان هەیە هی شەریکە ئەسڵەکان کا بڵێین کە بە خۆڕایی و بێ بەرامبەر ئەیرێ بە نەخۆش و سوپاس بۆ خوا ژمارەیەکی زۆر نەخۆشمان لە جۆری سی دەرمانی وەرگرتوو و چاک بۆتەوە لەبەر ئەوە مەترسی نییە واتە مەبەستمان ئەوەیە ئەو کەسانەی هەیانە نەترسن بەڵام ئیهمالی نەکەن پشتگوێی نەخەن. دکتۆر ڕۆشنبیری خەڵک ڕەنگە وەکو پێویست نەبێت دەربارەی ئەم حاڵەتە و نەخۆشیە و بەڕێزیشت گلەیت لە ستافی تەندروستیش هەبوو کە ڕەنگە وەکو پێویست خۆپارێزی نەکەن. بەڵام پرسیارەکەی من لێرە ئەوەیە یانی چەندین جار ئەم حاڵەتەمان دیوە کەسێک لە کارێکایە لە ناو شوێنەکا کارەکا ئەڵێ لەبەرئەوەی من هەوکردنی ڤایرۆسی جگەرم هەیە پێیان وتوم نابێت کار بکەیت نابێت تێکەڵمان بیت لە حاڵەتی هاوسەرگیریا ڕەنگە ئەم گرفتە دروست بێت یانی کەسێک ئەگەر هەڵگری ئەو ڤایرۆسە بێت ئەوەندەم ترسناکە کە بەم جۆرە مامەڵەی لەگەڵ کەن یاخود نەبوونی ڕۆشنبیریە دەربارەی نەخۆشیەکە. زۆر زۆر پرسیارێکی جوانە و ئەم گرفتە ڕووبەڕووی ئێمە ئەبێتەوە. بەڕاستی وەکو بڵێم نیمچە تێنەگەیشتنێک هەیە هەم لە خەڵک هەم لە بەرپرسە تەندروستیەکان. ئێمە ئێستا هەموو کەسێک کە یەتە کوردستان لە وڵاتی ئێرانەوە بێ، تورکیا بێ، سین بێ، هند بێ، ئەمریکا بێ، هەر کوێ بێ هەموو ئەجنەبیەک ئەبێ کە داغڵ ئەبێ و داوای مانەوە و ئیقامە ئەکا ئەبێ ئەم فەحسی هەوکردنی ڤایرۆسی جگەرەی جۆری بی و سی بۆ بکرێ. بۆی ئەکرێ واتە ئێستا. بۆی ئەکرێ لەگەڵ فەحسی حەتا ئایدزیش ئەم سێ ڤایرۆسە وە گرنگە و ئیشێکی زۆر باشە بەڵام دوای ئەمە گرفت دروست ئەبێ ئەگەر نەیبێ ئەوە هیچ مشکیلەی نیە بەڵام کاتێک ئەیبێ زۆر جار با بڵێین بەرپرسەکانی پێدانی ئیقامە ئەڵێن ئەم کەسە ئیقامەی نایرێنێ بۆ نمونە لەبەرئەوەی هەڵگری ڤایرۆسی جۆری با بۆ نمونە بیە لە ڕاستیا ئەمە بڕیارێکی تەندروست و ڕاست نییە بێگومان گوناحەکە لەوانەوە نییە چوان چاوەڕێی ئێمە ئەکەین لەسەر لە بەرپرسی تەندروستیەوە کە بە دۆکیومێنتی ڕەسمی پێی بڵێ ئەم کەسە ئەتوانێ بمێنێتەوە یان نا بۆ نموونە بەڕێز ئاماژە با بڵێن جۆری ڤایرۆسی بی دەرچوو ئایا ڤایرۆسی بی نییە لەم شارەیا تا ئەم زەلامە هاتووە ئیتر سلیمانی تووشکە ئێمە لە سلیمانیە ئەگەر ڕێژەی تووشبوونی هەڵگری ڤایرۆسی جۆری بی کە سوپاس بۆ خوا ئێستا زۆر کەم بۆتەوە گەر بەراوردی کەین بە پێش 20 سی ساڵ کە ڕێژەکە 5% زیاتر بوو زۆر زۆرە 5% ئێستا 2% کەمترە یەعنی کێماڵی 2% یەعنی لە ملیۆنێ 20 هەزار کەس هەڵگرە. سما گەر بەس سلیمانی سەیری خۆی بکەین نزیکەی ملیۆنێکە بە چواردەوریەوە دوو ملیۆنە. کەواتە ئێمە بەس لە ناو سلیمانیا و خەڵکی سلیمانی خۆی نزیکەی 20 هەزار هەڵگری ڤایرۆسی جگەری جۆری بیمان هەیە. یانی ئەگەر ئەم یەک کەسە بێ ئیتر ئەبێ بە موسیبەت نەخێر. بەڵام وەک بەڕێزت ئاماژەو پێکرد ئەبێ بزانین کارەکەی چیە؟ ئایا جۆری کارەکەی قابیلی ئەوەیە ئەم ڤایرۆسە بگوێزێتەوە؟ کەواتە نەخێر بمبورە. هەندێ حاڵەت نەخێر کابرا موهەندیسێکە هاتووە لەم وڵاتە ئەژی و سەرپەرشتی بینایەک ئەکا پڕۆژەیەک ئەکا بۆ ئێمە ئەم خیبرەیە لە دەست بەین بە هەڵە بە بڕیارێکی هەڵە ئەمە زۆر زۆر گرنگە ئاگامان لەو بڕیارانە چ بێت. جۆرە کارێک مەترسیدارە بۆ ئەم حاڵەتانە بۆ هەڵگری ئەم ڤایرۆسانە؟ بەڵێ جوانە. پێویستە چ جۆرە کارێک نەکەن یاخود خاوەن کار لە چ کاتێکا مافی ئەوەی هەیە کە لە کارەکە دووری بخاتەوە؟ بەڵێ وەکو لە سەرەتا ئاماژەم پێکرد ڤایرۆسەکان هەندێکی بە جۆری A و E لە ڕێی خواردن و خواردنەوەی پیسەوەیە کەواتە مەبەستم B و C یە. بەڵێ ئێستا ئەسڵ ئەوانەی کە لە شوێنەکانا ئیش ئەکەن کە بە تایبەتی ئیش لەگەڵ خواردنا ئەکەن چێشتخانە و نانەواخانە ئەبێ و ئەوانە. زۆر دڵنیا بین لە جۆری A و E کە نەیبێ چونکە ئەمە لە ڕێی دەمەوە نەقڵ ئەبێت. ئەمە بە پشکنین دیاری ئەدرێ؟ بەڵێ بەڵێ بە پشکنین دیاری ئەکرێ. بەڵام جۆری بی پەیوەندی نیە بە خواردنەوە بۆیە من ئەو کەسانەش کە لە خێزانێکا یەکێکیان ئەبێ ئەبێ جوان بۆی ڕوون بکەیتەوە کە ئەم کەسە بۆ نمونە تۆ لە ماڵەوە دەستی بەر دەستی ئەکەوێ دا جاری وایە خوشک و بران دایک و کوڕن یەک ماچەکەن بەمە نەقڵ نابێن ئەمەش ئاساییە. تەنانەت بەیەکەوە نانیش بخۆن تەنانەت یەک خاولیش بەکار بێنن بەڵام نابێ فڵچەی دان بەر بەرکەوتەی هەبێ نابێ نینۆک بڕ کە قابلیە جاری وایە بریناریە دروست کا ئەمانە کەواتە بی و سی بە زۆری لە ڕێگەی خوێن و ڕژ شلەکانی لەشەوە ئەگوێزرێتەوە بۆیە بی بە تایبەتی لە ڕێگەی سێکسەوە لە بەینی ژن و مێردا نقڵەبێ بەڵێ لە دایکەوە بۆ مناڵ کە دایکی حەملی هەبێ سکپڕ بێ دووگیانە بۆ مناڵەکەی قابیلی ئەوەی نەقڵ بێ ناڵێین هەموو مناڵێ چونکە ئەوەش ئیعتیماد دەکات سەرەوەی ئەم دایکە ڕێژەی ڤایرۆس لە لەشیا چەنە ئەگەر زۆر بێ و چالاک بێ لەوانە 90% بگوێزرێتەوە ئەگەر کەم بێ چالاک نەبێ چانسی گەڕ گواستنەوەکەی 5% بۆ دەیە. کەواتە گەر بە جۆرێکی تر بیڵێین ئەو مناڵانەی دایکیان هەڵگری ڤایرۆسەکەن لە جۆری بی و سی و active ن ئەبێ ڕاستەوخۆ کوتان و دەرزی مەناعە وەرگرن دەرزی بەڵام مەناعە ئەوانەی کە. ئیمنۆگلۆبلینیان بۆ بکرێ بەڵام ئێمە پڕۆژەکە پێش ئەوە دەست پێکا بەڵێ. پڕۆژەکە لە سەرەتای هاوسەرگیریەکەوە دەستمان پێکرد بۆ نمونە کوڕەکە پۆزەتیفە کەواتە تۆ کچەکە پێش ئەوەی با بڵێن بگوێزرێتەوە لقاح وەرەگرێ بۆی بیپارێزی کە دایکەکەو پاراست توش نەبوو کەواتە مناڵەکانیشت پاراست. باشە کەواتە ئەم پشکنینی ڤایرۆسی جگەرە بۆ هەموو کەسێک ئەکرێ کە هاوسەرگیری کردبێت؟ بەڵێ. ئەمە یەک. دوو، ئایا گەر کەسێک توش بووبێ شایەنی ئەوەیە کە ئیتر هەموو ژیانی. قوربانی بێ بۆ ئەوە چونکە ڕەنگە لێکدانەوەیەکی خراپە بێ بەڕێزت وتت لە زۆر ڕێی باشە. سێکسەوە گوازرێتەوە ڕەنگە ئەمە لە ڕووی کۆمەڵایەتیەوە گرفت دروست کا بۆ زۆر باشە. داهاتووی ئەم کەسە. پرسیارێکی دووبارە زۆر جوانە چونکە ئێمە ئەم گرفتانە ڕووبەڕوومان ئەبێتەوە و یانی بڕوا بکە ئەگەر هەفتەی حاڵەتێک یان زیاتر ئەبینین بەڕاستی بەداخەوە بەهۆی تێنەگەیشتنەوە هەندێ خێزان ئەو پرۆسە جوانە هاوسەرگیریە هەڵوەشاوەتەوە لەبەر ئەوە لەبەر دوو هۆکار هۆکارە سەرەکیەکە تێنەگەیشتنە لە حاڵەتەکە هۆکاری دووهەم بڵاوکردنەوەی خەبەرەکەیە بۆیە من زۆر جار کە کوڕ و کچێک یا یەکێکیان یەت ئەڵێ فەحسمان کردووە و ئەمانەوێ هاوسەرگیری بکەین و دەرچووە یەکێکیان ئەو ڤایرۆسەی هەیە یەکەم قسە پێی ئەڵێم تکایە بڵاوی مەکەرەوە یەعنی پێویست ناکا ئەم کوڕە یا ئەم کچە مامی، خاڵی، ڕەفیقی، دراوسێی، ئامۆزا هەمووی ئەیزانێ وە لەگەڵ ڕێزما ئەمانە لەبەر کەمی ئاستی ڕۆشنبیری لەسەر تەفاسیلی ئەم ڤایرۆسە هەر یەکەی قسەیەک ئەکا جاری وا هەیە لە دڵسۆزی خۆیەوە بەس قسەیەکی خراپ ئەکا بێتەوەی لێکهەڵوەشانن یەنی بۆ نموونە عایلەی کچەکە ئەڵێن ئەو کچە جوانە بۆ ئەفەوتێنی بۆ ئەیەی بەم کوڕە نەخۆشە و چی و چی لەبەرئەوە دڵی سارد دەکەنەوە و سەیرەکەی لێک نیە ئەی لە ڕاستیەکە حاڵەتێکا چیە کەکە؟ ڕاستیەکە ئەوەیە من هەموو جارێ ئەڵێم کوڕ و کچەکە با خۆیان بێن هەرچی پرسیاریان هەیە من بە زانستیانە و بە وازحی جوابیان ئەیمەوە بێ ئەوەی هیچ شتێک بشاریتەوە چونکە ئەوە مەسئولیەتە لەسەر شانی ئێمە ئەبێ تێیگەیەنین یەکەم با بڵێن ئەم کوڕە هەیەتی ئەتوانێ زەواج بکا بەڵێ ئەتوانێ ئەی کچەکە ناپارێزین بەڵێ لقاح هەیە ئەیپارێزین کەواتە ئەمە لە خاڵەت حاڵەتی یەکەما کچەکە موتمەئین بوو یا عایلەکەی کە ئەم کچە توش نابێ حاڵەتی دووهەم ئەتوانێ مناڵی بێ بەڵێ ئەتوانێ مناڵی بێ چەنی بوێ کەواتە ئەمەش موشکیلەی تێنەکەوت حاڵەتی سێهەم ئەی کوڕەکە خۆی موستەقبەلی ژیانی چۆن ئەبێت ئایا ئەم کوڕە ئەترسێن بڵێ ئایا ئەم کوڕە ساڵێکی کە ئەمرێ با بڵێین دوور بێ یان وای لێ خراپ بێ وای لێ نەتوانێ کاسپی بکا هەندێک شت هەیە بێ دوای ئەوەی پشکنینێکی ورد ئەکرێ بۆ ئەم کەسە چونکە ئێمە بۆ ڤایرۆسی جۆری بی پێنج حاڵ پێنج جۆر حاڵەتمان هەیە هەمووی وەکو یەک نییە حاڵەتمان هەیە و کەسە تەنها هەڵگرە تەنها هەڵگرە یانی بەڵێ ڤایرۆسەکە چۆتە لەشیەوە لەوانەیە وەختی خۆی بە دەرزیەک لەگەڵ ڕێزما لای سەرتاشێک گوێزانێکی پیسی بەکار بۆ هێنرابێت بە تاتویەک بە ئیشی دانێک لای کەسێک کە کەلوپەلەکانی پاک نەبووبێت توش بووە یانی ئەمە گوناحە نیە و عەیبە نیە زۆر موهیمە ئەمە بزانین بەعزێ کەس ئەیشارێتەوە پێویست ناکا ئیعلانی کەی بەڵام ئەمە ئاساییە و هەموو کەسێ چەند لەوانەیە چەند دکتۆرمان هەبێ لەگەڵ پزیشکی ددان لە نەک لە سلەیمانی لە هەموو دنیا هەڵگری ڤایرۆسەکەن لە نەخۆشەوە توش بوون بەڵام ئەتوانێ کاری خۆشی بکا بەڵێ ئەتوانێ کاری خۆی بکا کەواتە ئەبێ بۆیان ڕوون کرێتەوە ئەم حاڵەتە قابیلی ئەوەیە مەنع کرێ ئەگەر جۆری سی بێ قابیلی ئەوەیە دەرمان وەگرێ و لە سەدا ئەتوانم بڵێین 98 بۆ سەد چاک چاک بێتەوانێ. باشە بۆچی هەر باسی سیەکەی بی چارەسەری نیە هیچ؟ بی ئەو دەرمانانەی هەیەتی هەتا ئێستا لە عالەما چانسی ئەوەی بڵێن cure rate یەعنی چاککردنەوەی نەخێر بەڵام دەرمان هەیە کۆنترۆڵی کپی ئەکا ئەکاتەوە. ڕێ کپی ئەکا ڕێژەی ڤایرۆسەکە زۆر کەم ئەکاتەوانێ بۆ پاراستنی تەندروستی کە ئەمەش هەندێک کەس پێویستیانە ژمارەیەکی زۆر نەخۆشمان هەیە کە هەڵگری ڤایرۆسەکەیە بەڵام کاتێ فەحسی بۆ ئەکەی جگەری ڕێکوپێک ئیشەکات و ڕێژەی ڤایرۆسەکەی هیچ زۆر نییە و هیچ گرفتێکی نییە تەنانەت یەک دەنک حەبیشی پێویست نییە. ئەوانەی هەڵگری ڤایرۆسەکەن چەند مانگ جارێ چەند ساڵ جارێ پشکنین بکەن ئەمە یەک، دوو ئەگەر باوکێک توش بێ یا بە مناڵەکەی لە دروست کردنی مناڵە. جوانە بەڵێ پرسیارێکی جوانە بە نیسبەت ئەو کەسانەی کە هەوکردنی درێژخایەنیان هەیە بە پێی recommendation واتە ڕێنمایی جیهانی ئەبێت ساڵی بەلایەنی کەمەوە دووجار چێک بکرێن فەحسێکمان هەیە سۆنەر هەموو کەسێ زانێ فەحسێکیشمان هەیە بە خوێن ئەکرێ پێڵێن alpha fetoprotein بۆی دڵنیا بین ئایا ئەم کەسە کە هەڵگری ئەم ڤایرۆسەیە خوا نەخواستە جگەری گرێیەکی دروست کردووە ئەگەر دروستیشی کا زوو پێی بزانین بە هەر نەشتەرگەری چارەسەری و هەیە. ئەمانە چارەکرێ و و نموونەی واشمان زۆرە بەس بەڵێ. ئەگەر خوا نەخواستە گوێی پێ نەدا تا ئەو کاتەی گاتە قۆناغێکی پێشکەوتوو قورسە بێت ساڵی بەلایەنی کەمەوە دووجار. بەڵێ. ئەمە زۆر گرنگە واتە شەش چونکە مانگ جارێک. بەڵێ شەش بەڵێ. مانگ جارێک. پرسیاری دووەم بەڕێزتان کە ئەڵێی باوک نەخێر قەت لە باوکەوە ڕاستەوخۆ ناچێ بۆ مناڵ دایکەکەیە کە هەڵ مناڵ لە با بڵێین هەڵ ئەگرێت و ئیحتیمالە لە ئەسنای وە یەک نوقتە زۆر مهمە ئەویش بزانین لە وەختی سکپڕێکەیا لە وەختی حەملەکەیا بەڵێ. ڤایرۆس ناتوانێ لە ڕێگەی وێڵاشەوە بچێ بۆ مناڵ ئەمە زۆر ئەوەی مهمە تیا نیە. ئەمە نیە لە ئەسنای ولادەکەیا لە وەختی لە دایکبوونەکەیا قابیلی ئەوەیە کە ئەگەر قەترەیەک کەمتریش بێت خوێن بچێت بەمە. یەک پرسیاری کە بۆ تەواوکردنی ئەمە هەیە، دائیمەن پرسیاری ئەوە کەن باشە ئەگەر دایکێک ئەم ڤایرۆسەی هەبوو ئەبێ مناڵ بوونەکەی چۆن بێ؟ بە ئاسایی بێ تەبیعی بێ یا یا عەمەلیات؟ بە ئێستا زۆربەی سیزەریەن بێ؟ عەمەلیاتە. بەڵێ ئەکرێت هەردووکی بێ بڕیاری کردنەکە هیچ کاریگەر نابێت بە ڤایرۆسەکە باشە کەواتە با ئەکرێ بە تەبیعی مناڵی بێ و ئەگەر پێویستیش بێ نەشتەرگەری بۆ بکرێ. کەواتە ناکرێ بە بیانووی بوونی ڤایرۆسی جگەر ئێمە بە نەخێر. دایکەکە بڵێین تۆ پێویستە بە نەشتەرگەری مناڵت بێ لەبەرئەوەی ئەم ڤایرۆسەت هەیە نەخێر ئەو ئەو قسەیە قسەیە زۆر ڕاستە زانستی من نییە. لەگەڵ ڕێزما حاڵەتی وامان دیوە کەسێک پێویستی بە نەشتەرگەریەک بووە بۆ نمونە لابردنی زراوی یا هەر شتێکی کە بۆ سوتفە دەرکەوتووە ڤایرۆسی هەیە توێتی وەڵا من ناتوانم لە خەسانەی حکومی بۆ بکەم بەڵام لە ئەهلی بۆ دەکەم یعنی ئەمە شتی وا نییە. بڕیارێکی زۆر نا بەرپرسیارانە و ناتەندروستانەیە و لەگەڵ ڕێزما هەچ کەسێ قسێ بکە ئەبێ لێپرسینەوەی لەگەڵا بکرێ چونکە ئەگەر لەوێ ناتوانی لەوێ بۆ ئەتوانی یعنی ئێمە حتا ئەگەر کەسێک ئەو ڤایرۆسەی هەبێ نابێت هەر شتێکی پێویست بێ بۆی نەکەی بۆچی؟ چونکە ئێمە جۆری ئامێرەکانمان سێ جۆر ئامێرە لە بەکارهێنانە لە هەموو field ی medicine ە لە هەموو بواری پزیشکیە یا هەندێکی disposable ە ئەسڵەن فڕێ فڕێ ئەیرێ ئەیرێ بەڵێ هەندێکیشی مادەی بەکارئەهێنرێتەوە. stainless steel ە کە بە ئۆتۆکلەیڤ Autoclave حەتا پزیشکانی ددانی هاوڕێمان کە ئیشی دەمودانەکەن ئەو با بڵێین وەکو pliers و پێنس و شتانەی بەکاری ئەهێنن ئەگەر disposable بوو فرێی ئەیات حەتا ئێستا ئاوێنەی disposable هەیە بۆ دان بەکارێنن یەکجارە وەکو چۆن ئەو سەرتاشخانەکان ئێستا گوێزانەکان disposable بەکارێنی و یەکجار بە فرێیرێ ئەگەر ئەدەواتی تر بوو ناکرێ مادە ستیلانە ئەبێ ئۆتۆکلەیڤ کرێ یەک شتێ من وازحی کەم ئەم ڤایرۆسە بە شتن، بە دیتۆڵ، بە کحول، بە ستاڤلۆن نامرێ. لەبەرئەوە بۆیە خەڵکانێکی زۆر لەگەڵ ڕێزمان بەداخەوە تووش بوون لە کاری دەمودانەوە زوو، ئێستا نا، ئێستا سوپاس بۆ خوا چەند ساڵانێکی زۆرە هەموو برا پزیشکەکانمان بەو پەڕی بەرپرسیارێتیەوە ئەگەر بچی لە کلینیکەکانا وە کراوە بە ئەمر لە وەزارەتی سەحەوە یانی ئەوەی نەیبێ نابێ بێڵی ئیش بکات ئەبێ ئۆتۆکلەیڤی هەبێ ئۆتۆکلەیڤ جیایە لە oven oven تەنهاش جیازێکە زۆر جار بۆ وشککردنەوە و پاکی ئەکرێ. ئۆتۆکلەیڤ ئەبێ پلەی گەرمی بگەیەنێتە سەروو 200 پلەی سەدی بۆ ماوەی نیو سەعات ئەم جیهازانە هەمووی تەعقیم ئەکرێ و ترسی نیە دوای ئەوە بەکار بێنرێتەوە. ئەی ئەگەر بەعزێ جیهاز هەیە نە ئەتوانی فڕێی بەی نە ئەتوانی ئۆتۆکلەیڤی کەی بۆ نمونە ئێمە نازوورەکەین جیازی نازوور fiber optic ە جەنابت دیتە دەرەوەی هەڵەی نایلۆنێکە و ناوی شەومی fiber optic ە فڕێ ئەیرێ تەبعەن فڕێ نایرێ جیازێ بایی پێنج دەفتەر دە دەفتەر ئەنجام نازوورێ بکەیت بە بە 50 هەزار دۆلار ئەمە ناکرێت لە هیچ شوێنێ ئەکرێتە جیازی ئۆتۆکلەیڤ نەوەڵا هەمووی ئەتوێنێتەوە بەسەر یەکا. ئەی چەند دابنرێت؟ کەواتە بەڵێ مەواد هەیە کە proof کراوە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و سەرچاوە زانستیەکان کە ئێمە بەکاریێنین مادەیەکە پێڵێن Cidex، glutaraldehyde، کە دژە ڤایرۆسە و دژە سیلە و ئەمانە، دوای ئەوەی ئەم نازوورە ئەگەر بەکاریشهێنرا بۆ کەسێ ئەمەی هەبێت دوای ئەوەی ئەشۆرێ پاک ئەخرێتە ناو ئەم مادەیە و بەلایەنی کەم و بە ماوەی 20 دەقە بۆ نیو سەعات ئینجا دوایی ئەشۆرێتەوە و ئەکرێ بەکار بێنرێتەوە. دکتۆر ئەو کەسەی کە هەڵگری ڤایرۆسی جۆری بی و سیە پێویستەکا بە کێ بڵێت؟ ئەو کەسانەی کە ئەندامی خێزانن، ئەوانەی هاوڕێی نزیکن، ئەوانەی لەسەر کار لەگەڵیان، ئەوانەی خاوەن کارەکەین، بەڵێ. ئەمە لە لایەک. لە لایش ترەوە هەموو کەسێک کە هەڵگری ڤایرۆسی جگەری جۆری بی و سیە مافی تەواوەتی هەیە کە لە نەخۆشخانە حکوومییەکانا هەموو کارێکی بۆ بکرێت جوان. و لە هەمان کاتیشا ستافی تەندروستی ئەگەر هەیبوو پێویست ئەکا هەموو چواردەورەکەی بیزانن ئەوانەی کە کاری لەگەڵ ئەکەن چونکە بەڕێزت فەرمووت کە یەکێک لەوانەی زۆر ڕیسکیان هەیە و مەترسی توشبوونیان هەیە ستافی تەندروستن بەڵێ بە گشتی. گرنگترین شت ئەوەیە ئەو کەسەی ڤایرۆسەکەی هەیە جا بی بێ یا سی یەکەم شت خۆی تێگەیشتنێک و ڕۆشنبیریەکی تەواوی لەسەر نەخۆشیەکەی هەبێ یانی بۆ نمونە کەسێک بە هەر هۆکارێک بووە توشی جۆری بی بووە ئەبێ تێیگەیەنی کە ئەم ڤایرۆسە وەکو ئاماژەم پێکرد بە نان خواردن بە دەست بەرکەوتن با بڵێین بە ماچ کردن بە مانە نەقڵ نابێ یانی ئەم پەرداخە کەسێک ڤایرۆسی جۆری بی هەیە هەر بەم پەرداخە بخواتەوە من هەر بەم پەرداخە بیخۆم توش نابم ئەمە شتێکی زانستیە. ئەگەر لیکەکەشی پێوە بێ بە نموونە؟ لیکەکەشی چونکە لیک لەوانەیە ڕێژەیەکی کەمی ڤایرۆسی تیابێ ڕێژەی ڤایرۆسی بی لە لیکا زۆر کەمە زۆر کەمە. زۆرترین لە خوێنایە بە دەرەجەی دووهەم لە تۆوی بڵێن ژن و پیاوایە ئاوی بۆیە ئەڵێن بە سێکس زۆر کەمە. شتێکی کەشم بیر کەوتەوە کە ئەوەیان گرنگە بۆ پسپۆڕی جەنابە ئەی لە شیری دایکە دایمەن ئەم پرسیارە کە دایکێک ڤایرۆسەکەی هەیە سوپاس بۆ خوا مناڵەکەی توش نەبووە و لقاحی بۆ کراوە ئەتوانم شیری بەمێ؟ بەڵێ 100% دەتوانی شیری بەیتێ لەگەڵ ڕێزما هەندێک کەس لە نەبوونی زانیاریەوە ئەڵێ نە شیری نەیتێ توش ئەبێ. کەواتە بوونی ڤایرۆسی جگەر جۆری بی و سی بیانوو نیە بۆی کە دایک شیر نایە بە مناڵ. 100% ئەمە یانی ڕێنمایی تەندروستی جیهانی و هەموو ڕێکخراوە عیلمیەکانە. باش. پرسیارەکەی بەڕێزت کە ئەگەر یەکێ هەیبوو کێ بزانێ؟ کێ بزانێ زۆر گرنگە تەمەن ئەوەی ئێمە ئەڵێن first degree relative کەسی یەکەمی خێزان کە هەم دڵسۆزە هەم لەبەرئەوەی لەوانەیە بەرکەوتەی هەبێ ئاگایاری ئەکا ئەگینا پێویست ناکا کەسی تر بزانێ لەبەرئەوەی ئەمە نەک هەر بۆ ڤایرۆس حەتا بۆ نەخۆشی تریش ئێمە شتێکمان هەیە پێڵێن privacy یەعنی نەخۆش خسوسیەتی خۆی هەیە حەتا خەڵک هەیە شەکرەی هەیە حەز ناکا براکەی بزانێ حەقی خۆیەتی ئەگەر حەز ناکا براکەی بزانێ با ئەو برایە بۆی نییە زۆر بکا بۆی بزانێ ئنجا چ جا بۆ خاڵ و ئامۆزا و نازانم کێ و کێ ئەمە خاڵێک تەنانەت پزیشکیش لە ڕووی یاسای پزیشکی و و نەریت و ئەخلاقی طبیەوە بۆی نییە بۆی نییە نهێنی نەخۆش بدرکێنێ من نەخۆشێک بێ بۆلام ناسیاوێکمان لەوانەیە دراوسێیەک بێ لەوانەیە خزمێک بێ لەوانەیە کەسێک بێ بۆ نمونە دەرکەوت ئەم ڤایرۆسەی هەیە بۆم نییە لە هیچ شوێنێک تەنانەت لە ماڵی خۆما تەنانەت بۆ خوێندکارەکانم ناوی ئەو کەسە بێنم کە هەیەتی بۆ نمونە و بۆ تێگەیشتن بۆیان بازەکەم بەڵێ خەڵک هەیە وایە وایە بەس نابێ ناوی ببرێ ئەمە خسوسیەتی نەخۆشە و ئەبێ بپارێزرێ. ستافی تەندروستی چی بکەن چۆن ستافی خۆیان تەندروستی بپارێزن؟ پرسیارێکی زۆر جوانە پێش ستافەکە نەخۆشێک ئەیەوێت ئەتەوێ زراوی بۆ لابەری بەڵام دەرچوو هەڵگری ڤایرۆسی جگەرە پزیشکی نەشتەرگەرەکە ڕەئی ئێمە وەرەگرێ دکتۆر ئێمە بۆی بکەین یان نا یا چۆن بکەین ئەمە زۆر شتێکی جوانە هەمیشە ئێستا دنیا دنیای MDT یە یانی multidisciplinary team کەواتە یانی ئێمە پزیشکێ بە ئەبێ بە تەنیا تیم قەرار نایات. ئافەرم بەڵێ. پزیشکی جەڕاح پزیشکی نەشتەرگەری چاو دەیان برادەرمان هەیە کە بە سوپاسەوە با بڵێن ڕاوێژ بە من یا بە هاوڕێکانمە کە لەبەرئەوەی ئێمە لەم field ەیا لەوانەیە زیاتر شارەزا بین و حاڵا دەبینین ئایا ئەم کەسە ئەکرێ بۆی بکەین؟ بەڵێ ئەکرێ بۆی بکەین. چۆن بیکەین؟ دوو ڕێنمایی گرنگین ئەڵێین ئەگەر ئەکرێ لە قایمەکەیا لە لیستەکەیا بیخەنە ئەخیر بۆ ئەوەی کە دڵنیابی دوای ئەم عەمەلیاتی تر ناکەی و تەواوی سالە و چواردەور هەمووی تەعقیم ئەمە ئەکەی. یەک، بەڵێ. خاڵی دووهەمیش ئەو پزیشکە جارێ یەکەم شت بۆ ڤایرۆسی جۆری بی مەفروزە خۆی کوتابێ و جۆری و کاری دووەمیش ئەڵێین یەعنی protection، ئاگاداری، تۆ ڕاستە عەمەلیات دەکەی دەستت لە خوێنایە لەبەرئەوە لە جیاتی دەست کێشێ دوو دەست کێش ئەکاتە دەستی عەینەک ئەکاتە چاوی protection ی تەواو ئەکا gown ی لەبەرایە کەواتە ئەگەر خوێنێ بکەوێتە سەر ئەو جلەش هیچ توشی ناکا گەر کەوتە سەر عەینەکەکەی توشی ناکا دەستی توشی ناکا کەواتە تەنها وریاکردنەوەیەک بۆ خۆپارێزی هیچی تر ئەو کەسە ئەتوانی هەموو شتێکی بۆ بکەی. دکتۆر محمد سوپاس بۆ بەڕێزت، سوپاس بۆ ئەو ئامۆژگاری و زانیاری وردانەی کە ئەمڕۆ پێت داین، ئێمە بە ئومێدین کە بینەرانی خۆشەویست و هەموو ئەوانەش کە ئێستاش ئاگایان لەم بەرنامە نییە پارێزراو بن لە ڤایرۆسی جگەر.